کە دێینە بازاڕ یەکسەر بیری ئەوەمان دەکەوێتەوە کە دەبێت پارە سەرف بکەین، لەبەرئەوەی ئەو شتانەی کە لە بازاڕدا هەن هەموویان بە پارە دەکڕدرێن و ئەوانەی کە لە بازاڕیشن هەر لەبەر پارەیە لە بازاڕدا ماون و خاوەنی دوکان و فرۆشیارەکانن. ڕۆژانە مشتەری، ئەو خەڵکانەی کە دێن لە بازاڕەکان پارە سەرف دەکەن، بەشێکیان پلانیان بۆ سەرفکردنی پارەکانیان داناوە، بەڵام بەشێکیان پارەی ئەمڕۆ سەرف دەکەن و ئەگەر پێیان نەمێنێت دەڵێن بۆ بەیانیەکەی بەتەمای خوای. خۆشەویستان سڵاوتان لێبێ. لە پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارە لەسەر چۆنیەتی سەرفکردنی پارە قسە دەکەین. ئایا پلان بۆ پارەکانتان دادەنێن کە سەرفی دەکەن؟ کەسێک بە نموونە مووچەخۆرە، مانگانەی ڕەنگە ملیۆنێک بێت، ئەگەر پلانی بۆ دابنێت ڕەنگە بگاتە 29 ی مانگ و شتێک لە پارەکەی مابێت، بەڵام کەسانێک هەن ڕەنگە داهاتەکەیان زۆر زیاتر بێت، بەڵام لە 15 ی مانگ گلەیی ئەوە دەکەن دەڵێن پارە بەشمان ناکات و هەر پارە بەهیچ ناچێت. لە پڕۆگرامی ئەمجارەمان لەگەڵ خۆشەویستانمان کە لەو پڕۆگرامەدا قسە دەکەن تاوتوێی ئەوە دەکەین ئایا چۆن پارەکانتان سەرف دەکەن؟ تا چەند گرینگە ئینسان لە سەرفکردنی پارەدا پلان دابنێت؟ لەگەڵمان بن. لە پڕە مناڵێک نەخۆشەکە بێ بە 200 هزار دەرنەچی لە مۆزوعەکە. ئەگەر ناگە هەر 10,000ەکە بی دادەنیشم لە ماڵێ نایخۆم. هەندێک شت لە عاد زیاد بووە وەکو پێشترێ نییە. بخۆ بڕۆیەکە یانی دێ دوکانێ بخۆی بڕۆیەکەت لۆ دەربێتن دەی مەمنون بی. سڵاو کاک تۆ کاتت باش. ئەم کاتی جەنابت. زۆر سوپاس دەکەم لەگەڵ پارە سەرف کردن چۆنی؟ وەڵای لەگەڵ پارە سەرف کردن ماشەڵا پێ ڕاناگەین. لە سەرف کردنی یان چۆن؟ بە حەقە لە سەرف کردن بە ئەوەی کە داهاتەکەمانە مەسەلەن بۆ نمونە مانگانە 600 700 هەزار بەڵام بە ملیۆنێک و ملیۆن و قسوریش دەرناچین مانگانە. دەرناچین. ئارە وەڵا. ئەی کەسرەکەی چۆن پەیدا دەکەی؟ وەڵای کەسرەکەی بڵێم یانی نازانی یانی هەتا کونێ قەپاتەکەی دە کونکە دەبیتەوە. باشە ئێمە زۆر جار گلەیی لەوە دەکەین کە بۆ نمونە پارەیەک دێتە دەستمان نازانین چۆن سەرفی بکەین یاخود دەڵێین پارە بە هیچ ناچێ لە ئەرزی واقعدا ڕاستە بۆ نمونە پارەیەکی کەم ڕەنگە زۆ بڕوات و زوو نەمێنێت بەڵام ئایا ئێمە لە ئیدارەدان بە سەرفکردنی پارە شارەزاییمان هەیە لەوە دەزانین کە پارەکانی خۆمان بە پلان و بە بەرنامە سەرف بکەین؟ وەڵای من وەکو خۆم سیاسەتی خۆم لە پارە خەرج کردنە بە حەقەت چۆن بڵێی سنوورم بۆی داناوە پێشتر کەمێک زیادە مەسرفمانە کرد و هەندێک زیاتر بڵێن ئەوەمانە کرد بەس ئیستا ناوێرین بە حەقەت نەوەڵای ناوێری. لەبەرئەوەی کە بۆ نموونە مووچەکە جێی ئەوە نییە کە هەم بڵێین ئەو مانگە دەدرێ یاخود نادرێ، ئەوەیە بابەتەکە یاخود شتی دیکە؟ تەبعەن هەمووی ڕەبتی بەیەکەوەیە، من خۆم مووچەخۆری حکومەت نیم، بەڵام بازاڕ هەمووی ڕەبتی بە وەکو بازنە وایە، هەموویان ڕەبتیان بەیەکەوەیە. باشە بۆ نموونە ئەگەر ئێستا جانتایەکت پێ بێ پڕ لە پارە بێ، ملیۆنێک دیناری تێدا بێت، ئەو ملیۆنە بەشی چەندت دەکا؟ وەڵایی ئەگەر ئاسایی باس دەکەم. ئەگەر لە کاتی ئاسایە لەوانەیە ملیۆنێک بتوانی یانی ژیانێکی ئاسایی بەس لاسای مەحەلا نەخۆشیەکە حاڵەتێکی کوتوپڕە یانی ئەو شتانەش خاوەن خێزانین لە پڕە مناڵێک نەخۆشەکە بێ بە 200 300 هەزار دەرنەچی لە مەوزوعەکە. دووربی لە دەرد و بەڵای ئیشاڵا ئێستا ئێمە بەرەوبەری نزیکن لە جەژن باشە زۆربەی مووچەخۆران مووچەکانیان وەرگرتووە. بەڵام کەسانێک هەن مووچەکە بە یەک ڕۆژ و دوو ڕۆژ هەمووی تەواو دەکەن و پاشی جەژن دیناریان نامێنێت. ئایا ئەوە بۆ نموونە دەکرێت وابێت؟ نا من پێم باش نییە ئەوە. تۆ ئەبێ پلانت هەبێ. گەر هەموو کاتێ پلانت نەبێ بە حەقەت لە کۆتایەکەیا شکست دێنی. بۆیە پارە کاتێک ئەکەوێت دەست ئەبێ بزانی چۆن تەسەروفاتی پێوەکەی. من لەگەڵ ئەوانی تۆ گەر مووچەکەت ئەوڕۆ وەرگرت تا چوار ڕۆژ پێنج ڕۆژ خڵاس کەی بڵێ خوا گەورەیە ئەبێ پلانت هەبێ بۆی. ئێمە هەموو بەتەمای خوایە خوا گەورەیە ئیمە. بەحەقەت نەوەڵا هەیە بێ پلانە هەیە ئەوەی ئەوڕۆ لە بەرکی بەڵێ خوا گەورەیە بۆ سبەینێ هەمووی خەرجەکە بەس من لەگەڵ ئەوان نیم. باشە خوا گەورەیە ئامەنتو بیلا هەموومانەوە دەزانین بەڵام ئەگەر تۆ یەک ملیۆنت پێ بێ ملیۆنەکە هەمووی سەرف بکەی چۆن دێتەوە ئەو پارەیە؟ من خۆم لەگەڵ ئەوان نیم ملیۆنێکت پێ بێ بڕۆی بە چار ڕۆژ سەرفی کەی خەرجی کەی بڵێی خوا گەورەیە ئەبێ پلانت بۆ هەبێ مەسەلەن بتگەێنێتە ئەو شوێنەی کە ئەزانی هەم داهاتێکت دەست ئەکەوێتەوە. باشە ئێستا بەرەبەری جەژنە چەندت پارە سەرف کردووە تا ئێستا؟ بە حەقت من هەتا ئیساکانە یەک دینارم بۆ جەژن و مەسایلی جەژن سەرف نەکردووە تا ئەم لەحزەی سەرفم نەکردووە. دایمە عاتەن ئێمە لە ئیستەوەی تر لە ماڵەوە ڕاوێژەکەین بزانم چیمان پێویستە مناڵەکان چی بکەن بۆ جەنجە چی بکەن ینی لە ئیستەوە بەرنامی بۆ دادەنی. باشە ئەو ڕاوێژەی کە جەنابت لەگەڵ خێزانەکەت دەیکەی تا چەند گرینگە هەموو خێزانێک بۆ نمونە ئەو جۆرە کارانە بکات ڕاوێژیان هەبێ لەگەڵ یەکتر نەوەکو هەڕەمەکی بەناو پارەکانیان بکەون ئەو داهاتی کە دێتە دەستیان مانگانە سەرفی بکەن و ئیدی لە پاشی دەی مانگ و پازدەی مانگ و ئەوانە بێ پارە بمینێنەوە. هەر کەسە سیاسەتی خۆیە من وەکو خۆم هەر ئەوە یاسایە لای من ینی ڕاوێژ دەکەم جوان پوختەکە وەرەگرم ئەوە نییە بە حەشوایی تێ بکەوی بڕۆی بڵێ ئەها جێژنە ئامنت و بیلا جێژنە بەڵام سونرێکی بۆ دانم چی پێویستە چی زەرورە زەرورە زەرورەکان هەتا زەرور زەرور هەبێ ئێمە قسەی کوردی خۆیان ئەڵێ تا فەرزە بێ سونەت بەتاڵە ئێمە یەکەم جا فەرزەکە ئەوجا دێینە سەر سوننەتەکە ئەوەی کە زیادە بوو من وەک خۆم وایە تر بیرکردنەوەی خەڵکیش هەرێکی جۆرێکە. باشە زەڕوڕەکە ئەگەر بۆ نمونە خێزانت داوای شتێکی کرد زەڕوڕ نەبوو باشە بۆ جەژنیش بوو ئەگەر سەرفت نەکرد پێت نارێ ئەتۆ ڕەزیلی یان ئەتوو مەسەلەن چی پێ دەڵێی؟ لەوانەیە وای وتبێ بەڵێ وەڵا بە حەقت لانیە مەس بە تەئکید هەنێ شتێک کە زەرور نیە پێم ئەڵێ من خۆم ئەزانم مەسەلەن پارەک نامگەینێتە ئەو شوێنە ئەڵێ ئەو شتە بکڕین من پێم زەرور نیە ئەو ئەڵێ مەسەلەکە ڕەزیلیە. وا ئەزانت ژنی ماڵە؟ بەڵێ ئافرەتی ماڵە. ئافرەتی ماڵە زۆر باشە ڕەنگە ئەو نەزانێت کە پارە چۆن پەیدا دەکرێ ئەوانەی کە کە ژنی ماڵن یانی ئافرەتی ماڵن ڕەنگە نەزانن مەسەلەن پیاو لە دەرەوە چەند ماندی دەبێ لە کۆتاییدا ئێوارەکە دەستەوە دەڵێ قابیلە چت کرد خۆ قوڕت نەشێلاوە. من نا خێزانەکەی من ئەزانێ بە ماندووبوونی من ئەزانێ کە ئەزانێت خشتەی ڕۆژانەم کە دەرەچم لە ماڵ و ئەگەڕێمەوە ئەزانێ. بوونەکەت دەزانی بەڵام قەدری پارەکەی دەزانی؟ وەڵایی خۆی عادەتەن ئافرەت حەزی لە ماڵە حەزی لە شت ماڵە حەزەکە ماڵی دایمەن خاستەن ئیستا ئیمڕۆ social media لە هەموو ماڵێکا هەیە مۆدیل ئەوڕۆ دەرەچێت لە شەریکە دەرنەچووە ئیعلانی بۆ کە ئەڵێ بۆم بێنە هێشتا دەرنەچووە عەرز نەکراوە لە بازاڕە ئەڵێ بۆم بێنە بەس مۆدیلی ئافرەتان بێ پارەیی دەزانی؟ وەڵای بە حەقت نە بە عام بە شکلێکی عام نازانێت. سڵاوتان لێبێت و ماندی نەبن پرۆگرامەکەمان تایبەتە بە چۆنیەتی سەرف کردنی پارە لە ئێستادا دەبینین ئێمە نزیکی جەژنین خەڵکانێک هەن ئەو داهاتەی کە دێتە دەستیان بە یەک دوو ڕۆژ هەمووی سەرف دەکەن دەمێ بزانم سەرەتا بازاڕ چۆنە و جەنابت لەگەڵ پارە سەرف کردن چۆنی؟ پێشەشی بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم. خۆی بازاڕ مەسەلەن ئەو ساڵ نییە چەند ساڵێکە لەو کاتەی میسال بودجە ڕاوەستا و ئەو شەڕەی داعش و ئەوانە بەسەردا هات نیو مووچەی و ئەوانە یانی خەڵکەکە لە هەموو شتێک ترسایە. بازاڕەکەش ئەوڕۆ بە چ دەبیتەوە؟ بە معاش خۆر دەبیتەوە. بەڵام ئەو ڕۆژەی کە معاش خۆر پارەکەی وەردەگریتەوە هەندێک کەس دەڵێن ئەمە دەگەینەوە ماڵێ پارەکەمان لا نەمایە. لەبەر ئەوەی قەردارن؟ قەردار کرێی خانی مەسەلەن کابرا هەیە قستی لەسەرە کابرا هەیە مەسەلەن یەعنی معاشەکەش ئەوە نییە ئەتوو لەوانەیە هەیە لە ملیۆنێک بەسەرتر بەڵام ئەتوو 500 هەزار کابرا ناتوانی مەسەلەن بگاتەوە ماڵێ پارەکە تەواو خەلاس دەبێ ئێ بە چ بێتە بازاڕی وەنیە؟ باشە کەسانێک هەن دەڵێن ئێمە داهاتێکی کەممان هەیە مانگانە بەڵام دەتوانین وا بکەین کە نزیکی سەری مانگ ببینەوە پلانمان بۆ سەرفکردنی داناوە ئایا بەو پارە کەمەی کە دێتە دەستمان دەتوانین پلان دابنێین بۆ بۆ سەرفکردنی پارەکانمان؟ خۆی پلان دانان نییە ئەوە ئەوە خۆ گونجاندنە دەبێت کابرا خۆی بگونجێنێ لۆ نمونە کابرا مەسەلەن 10,000ی لەبەر چییە دەبی دووی سەرف کا سێی سەرف کا ئەگەر هەر دەیەکەی سەرف کا کەواتە هیچ پلانەکی نەبوو. تێدەگەی؟ ئەوە خۆ گونجاندنە، پلاندانان نییە. ڕەنگە لە حالەتی بۆ نموونە حاڵەتی لەناکاو لە دەیەکە زیاتریش سەرف بکات باشە، بەڵام لە حالەتی ئاسایی ئەگەر بۆ نموونە هەر دە هەزارەکە سەرف بکات دەکرێت ئەگەر دەی هەبێت و حالەتێکی ئاسایی هەبێت بەڵام هەر دەیەکە سەرف بکات بڵێ بەتەمای خوای؟ خۆی ناکرێت هەر دەیەکەی سەرف بکەی بڵێ بەتەما خوای بەڵام شت هەیە ئەتوو 10,000 لەبەر چێ شتێ دێتە پێشت ناخۆشیە نەخۆشیە مندالە نەک بە 10,000ی بە 100 هەزاریش کابرا ئیلا دەبی بچی قەرد بکە وەیە ئەگەر ناگە هەر دە هەزارەکە بی دادەنیشم لە ماڵێ نایخۆم وەنیا بەزە تو کاکە سەفەرت دێتە پێش سەفرەیە مندالە نەخۆشە خێزانە وەنیا. سفرە و سەفەر سفرە و سەفەر بۆ نمونە ئەگەر پارەیەکی کەمت هەبێ زەرورە؟ بە پارەی کەم سەفرە و سەفەر ناکرێ ئێستا لەو وڵاتەی مە میسال تەماشاکە لەو بازاڕەی هەمووی ئەوەی بەعس دەکا هەمووی عەڕەبە سەفرە و سیاعی دەکا بە چ دەکا معاشی باشە تاخیر نابی هەمووی لێرە لۆ خۆی لە بانقی وەردەگری هەمووی ڕەسیدی هەیە کارتەکە وەری دەگری بەڵام کە ئەمن 40 ڕۆژ جارەک بە نیو موچە و بە شت ئێستا من لێرە کاسبم عینن حیساب کە موچەخۆرم چونکە کابرا کە ئەو موچەی وەردەگری نێ لەکنە من. شتەکی چانەکەم مەسەلە شتەک نەکڕی ئەمیش پارەم نایەتە بەرچی وەیە کەواتە مەش موچە خۆرین موچەکەی مەشەوە بەخۆ دەزانی چی لێ هات و چی بەسەر هاتیە. باشە ڕەنگە بە بە حوکمی ئیشەکەت لەگەڵ عەرەب مامەڵەت هەبێ باشە عەرەب ئەوەندەی کە تۆ مامەڵەت لەگەڵیان کردووە لە پارە سەرف کردن چۆنن دەست بڵاون؟ خۆی عەرەب لە پارە سەرف کردن میسال ئەتوو بڕۆ سەفرە سیاعیەکان مەسەلە ئەمە بە خۆمان ئێستا لە لای چۆمانین عەرەب هەیە سەیارەکی پێ بای 20 وەرەقەیە 20 وەرەقە 20 کەچی دێتە سەفرەی مەسەلە بە 5 ملیۆن سەرف دەکا ئەو سەیارەکەی بای 20 وەرەقەی و 5 ملیۆن لە سەفەرەکەی بەڵێ ئەمەش سەیارەمان بای دوو دەفتەریە دلمان نایە کیلۆ گۆشتەشی بکڕین. وەیە؟ دڵ نەهاتنە ئەوە یان ڕز یان چیە وە لەبەر چ؟ نا دڵ نەهاتنەوە پارەی مە مەسەلە مە لە ئاسنی سەرف دەکەین بەڵام ئەوان شتەکیان هەیە ناڵێم بای 20 وەرەقەیە 5 ملیۆنی دەخوا ناچیتەوە تا سەرفی نەکا ئەوەش نییە بڵێ زیادە مەسرەفیە لە خۆی سەرف دەکا لە خۆشی خۆی سەرف دەکا تێدەگەی لەوانەیە مە 20 وەرەقەمان پێ بی بچین سیارەی بگۆڕین وەیە بەڵام ئەوان دەیخۆن ئا ئەوە عادەتی عەرەبی ئەو هەیە بڕۆ ناو مالەکەیان ببینە مەسەلە ناو مالی من بای دەفتەرێ شێوان بای دە وەرەقەی نیە ڕۆژێ دوو جەم گۆشتی دەخوا عەرەب ئەمە لەوانەیە بە هەفتە نەخۆین وەیە؟ ئەگەر ناو ماڵەکەت بای دوو دەفتەر بێ هەفتەیەک گۆشت نەخۆی یانی ئەوە چۆنە یان دەکرێ بۆم ڕوون بکەیەوە ئاساییە ئەوە شتێکی ئاساییە؟ ئاسایی نیە بەڵام ئەتۆ ئەمە عادەتەکەمان ئەوها گرتیە میسال نەک ئەمە ئەوانەی مەسەلەن هەولێری ئەسلینە. یانی پێیان ئاساییە ماڵەکەیان بای دوو دەفتەر دۆلار سێ دەفتەر دۆلار بێ بەڵام نانێکی بۆ نموونە هاکەزای و سادە بخۆن. بەڵێ ئەوا لێ ڕاهاتینە ئەمە ئا یانی پێمان زۆرە ئەگە کەبابەکەی بە 2000 دەچین ئەوی دەخۆین ناسین خاوەنەکەی بخۆین بە 5000 لەو کاتەی پارەشی باشت لەبەر چیەوەیە هەر ئەوها فێر بووین ئەمە. لەو کاتەی کە پارەچی باشە باشە جەنابت لە پارە سەرف کردن چۆنی؟ خۆی پارە سەرف کردن نالێم ئەتو پرسیارەکە جوانە پارە سەرف کردن بە دەستە خۆت نییە. هەیە ڕەزیلی پێ دەکا بەڵام لە زۆر کاتیش ئەو ڕەزیلە ناتوانین ڕەزیلی پێ بکا چونکە شتی دێتە پێش ناتوانی ئەتو لە یەک ڕا میسال ئەوڕۆ ساغم سپەینێ نەخۆشم لەوانەیە عەمەلیاتەکم بوێ مەسەلەن خۆ ئەتو ناکرێ عەمەلیاتەی نەکەی وەنیە بەڵام ئەتو مەبەستت لەوەیە لە پارە سەرفکردنی بازاڕ ئا کوردەکە بەڕاستی لە پارە سەرفکردنی باش نیە ئێستا یەعنی لۆ نمونە کابرا دەگەڕێ لێرە ئەگەر شتەکی بەدڵ بی بە 15 هەزاری 15 دوکانی دەگەڕێ بەڵام عارەب ئەو 15 هەزاریەی مە پێی بڵێ 25 هەزار دەڵێ یا بە با عشرین نابی 20 هەزارەکەی دا خوا عافیز یەک جار معامەلەی دەکا باس کوردەکەی مە نازانم بێ موچەی یا تێدەگەی ڕەزیلیە نازانم هەر ئەو عادەتەمان گرتیە و تەواو. مامە گیان لەسەر لەسەر پارە سەرف کردن ئەگەر هەستیەوە سوپاست دەکەم عەفوم کە ببورە لەگەڵ پارە سەرف کردن چۆنی کەسانێک هەن داهاتێکی زۆر کەمیان هەیە بەڵام کە لێیان دەپرسی دەڵێن پارەکەمان دەگاتە سەریمان لەبەرەوەی پلانمان لە بۆ دانایە بە پێچەوانەوەش کەسانێکن ڕات ڕەنگە داهاتەکەیان لە ملیۆنێک زیاتر بێ بەڵام بەو بەو داهاتەی کە هەیانە ناگەنەوە سەری مانگ ئایا ئەوە پلان دانانە بۆ سەرف کردنی پارە یاخود شتێکی ترە چۆنە؟ بە قورعان ئەمسا من بەخۆم تەقاوتم بەڵێ تقریبا 600 هەزار وگرم مانگی شەش حەفت نەفوشم لە ماڵێ. شەش حەفت نەخۆشت هەیە؟ نفوس. تێگەیشتی ئەوجا حەیبنی خێزانیشم معاش خۆرە بەڵێ ئەوجا گەینەوە سەری مانگی. کرێچی؟ ناوەڵا کرێچی نیمە. معاشی هوردوکتان بە نزیکەیی چەندە؟ وەڵا تەقریبەن ملیۆنێکە بی. ملیۆنێک. بەڵێ. چەند سەر خێزانن؟ وەڵا هەشت نۆ سەر خێزانین. باشە ئەو ملیۆنە چۆن سەرف دەکەن؟ بە قورعان. لە کاتی ئاسایی مەسەلەن دوور لەوەی کە خوانەخواستە نەخۆشیەک بێتە پێش، عەمەلیاتێک شتێک بێتە پێش، ئەو ملیۆنە بە پلان سەرف دەکەن یاخود کەسانێک هەن بۆ نمونە بە هەڕەمەکی پارەکە سەرف دەکەن و حسابی سبەی ناکەن. پلان بەرێ وەڵا حسابی سەری مانگی بکەینەوە. حسابی سەری مانگی ئەرێ وەڵا ئەرێ وەڵا. باشە. ئەگەر مووچە لە کاتی خۆی بدرێت 30 ڕۆژ جارەک 29 ی مانگ کە سبەینێ مووچەیە پارەکەت ماوە؟ ئەرێ وەڵای بەڵێ. چەندت دەمینێ؟ ئەمین لەوانەیە 400 500 مینیتەوە. یانی بەیانی بەیانی سی مانگ ئەوڕۆ 29 ئەو پارەیە دەمێنێتەوە؟ ئەرێ وەڵای مینیتەوە بەڵێ. بەس ئێستا پلانەکە وا نییە ئێستا. ئێستا وا نییە. ئێستا وینیەوە 50 ڕۆژ بە سەدا ڕۆ معاش. هەتا وەرەگرمەوە قەردارەبمەوە دی. لە کاتی ئاسایی باس دەکەم. لە کاتی ئاسایی یەک مشکیلەکم نیە. ئەی باشە ئەو کەسانەی کە دەڵێن ئێمە یەک ملیۆنمان هەیە و بەڵام بەشی پازدەی مانگمان ناکات. ئێجا کابرا هەیە هەر وا بڵاویەکە. بڵاوی دەکات. ئەری نازانی کاوانەکەی باش نیە. باشە ئامانج ئامانج لەو پڕۆگرامەی ئێمە ئەوەیە ئێستا ئێمە لە مانگی ڕەمەزانداین و نزیکی جەژنین باشە ئەوانەی کە مووچەخۆرن بە تایبەت ڕەنگە پارەکانیان هەموو لە بازاڕدا سەرف بکەن و دووەم ڕۆژ و سێیەم ڕۆژی جەژنە بەبێ پارە دابنیشن. بەڵێ جا ئەوە جوان نیوە باش نیوە ناوەڵا. دەبێت تۆ حیسابی هەموو وەختەش بکەیت تۆ قەت نای بۆ بکەی بێ پارە بی. بەڕای جەنابت چی بکەن تاوەکو ئەو حیسابە بکرێتن کە پارە. دەبێ چی بکەن دەبی لە ماڵێ کابانێکی باشە بی کابانێکی باشە بی پیاوەکەش بەخۆ باش بی پارەکەت بە فیڕۆی نەدەی حەق خۆت چەندە ئەوا بڕۆ. کابانی باش دێڵێ بۆ نمونە یاخود ئەوەیە کە پیاوەکە موچەکەی هەتا سەری مانگ دەڕوات ئەوانەی کە موچەکانیان ناگاتە سەری مانگ کابانەکانیان باش نییە؟ ئەوە کابانەکانیان باش نییە بەخۆش باش نییە کابرا ئەدی هەرا بڕۆ بازاڕی سەر پیکە و نازانی زبەینێ دێ دووزبەی دێتەوە پارە هەر سەر پێکا و خەلاس حسابی سەری مانژێ و نەوی مانژێ ناکە. کابانەکەی تو کووە؟ لە خوای بەزیاد بی. بۆم باس کرد لە ڕووی پارە کردن پارە سەرف کردنەوە چۆنە؟ پارە سەرمەکەکەی دەستە منە هەمووی. لە دەستە تۆ؟ بەڵێ. معاشی خۆی دەداتە تۆ؟ نا. لەکنە خۆیتی؟ نا لەکنە خۆیتی لە ماڵێ سەرفەکە. ئەمیش. دەزانی معاشەکەی چەندە؟ بەڵێ. ئێستا کەسی وا هەیە دەڵێ من نازانم بۆ نمونە معاشی خێزانەکەم چەندە یان خێزانەکەم نازانێ من چەندە. نازانم تەقریبەن 500 هەزار معاشتی. قەت هیچ مانگەک بووە کە وەرگری لێ وەرگری بدە من؟ هەیە هەیە من لێ وەرەگرم ئەو لەم وەرەگری احتیادیە ئەم لە ماڵێ سەرفەکەی نی احتیادیە. بەڵێ. هیچ پارەی تەقەت ناکەن لەولا لەولا. نا نا با دەگا مەزالەوی بەرێ وەڵا. چونکە ژن بەشی بەشێک لە خانمان ئەو شتانەیان هەیە دەڵێن بۆ کاتی تەنگانە بۆ ڕۆژی. نا نا بەخۆ ئەمە بەرنامەمان هەیە دەگە زیاد بکا هەڵدەگرین زیاد نەکا ئەخورێ. مەشروعتان کردیە؟ نەخێر. دەخیلەتان هەیە؟ نەخێر ئەوەشمان نا وەڵا. ئەدی ئەو پارەیە کە دەمینێتەوە لە چێ دادەنێی؟ وەڵا لەکن خێزانم دانێم. ئەو پارەیە کە دەمێنێتەوە کەسێک داوای قەردت لێ بکا لە بەو جێژنەی ئامادەی بیدەی؟ بەڵێ لێ وەرەگرم ئەڵێم فەرموو. ئای بەڵێ. ترست نییە لە قەردەکەت ئێستا بڕوا؟ نا وەڵا. پارەت بە قەرد دایە؟ قارم پارەم بە قەرد دایە بەس نەڕۆیشتە لە خوای بەزیای. چەندت بە قەرد دایە؟ وەڵا هەیە دەفتەرەک بووە و 20 وەرەقە بووە و ملیۆنێک بووە و. دەفتەرەکت لە بۆ مودەی چەندی بە قەرد دا؟ وەڵاهی تەقریبەن یەک ساڵی. ساڵەکە تەواو وەرت گرتەوە؟ تەواو ساڵم وەرم گرتەوە. دەست خۆش زۆر ئەرێ وەڵا. قوربان سڵاوت لێ بێت و کاتت باش، پڕۆگرامەکەمان تایبەتە بە چۆنیەتی سەرف کردنی پارە. کەسێک کە داهاتی مانگانەی بۆ نمونە ملیۆنێک دینارە و کەسێکیش بە پێچەوانەوە داهاتەکەی نیو ملیۆنە کەسێکیان کە پلان بۆ پارەکانی دادەنێت پارەکانی بەشی سەری مانگ دەکات و کەسێکیش هەیە کە پارەیەکی باش و داهاتێکی باشی هەیە بەڵام پلان بۆ پارەکانی دانانێت و کە دەگاتە ناوەڕاستی مانگەکە گلەیی ئەوە دەکات کە پارەکە بەشی ناکات دەمەوێت بزانم وەکو دوکاندارێک لەو بازاڕە لەگەڵ سەرفکردنی پارە چۆنی؟ پیلاندانان ئێستا زین چۆنە بەڕاستی وەکو پێشان نییە مەسە هەندێک مەسروفات زیاد بووە بەدەست مانی بەشەری بەدەستە خۆت نییە مەسەن وەکو ئەتەرنێتیە وەکو مەسەرەن مەسرەفی تەڵەبێ وەکو مەسرەفی هەندێک شتێ زیاد بووە هەندێک شت لە عاد زیاد بووە وەکو پێشترێ نییە ئەە تو بتونەتێ ئەو مەسروفە زیاد بووە ئەنی پلانیش تەوی ئەو پارەی هەر دەڕوا. مەبەستت ئەوەیە کە خەرجیەکانمان زیاد بووە بەڵام داهاتەکانمان کەم بووە. باشە ناتوانین لەگە ئەو خەرجیە زیادەی کە لە ئێستادا هەیە و ئەو داهاتەی کە هەشمانە بیگونجێنین وا بکەین کە مانگانە لەسەری قەردار نەبینەوە و و پارەکە هەر هیچ نەبێ بەشی 20 ڕۆژێکمان بکات؟ بەخوای جا ئەو کەسێ ئەو کەسێ عاقڵ بێ دەبی وا بکات دەبی بەرنامەی هەبی بەڕاستی دەبی نابی لە خۆڕا لە گۆترە سەرف کا دەبی بەرنامەی لۆ دابنێ. ئەوەی عاقڵ بێت. ئەی چۆن؟ ئەدی کابرا مەسەلەن دەکاتە سەر مانجێ پارە پێ نامینێ هەشە پێ دەمینێ بۆ ئەو پێ دەمینێ بۆ ئەو پێ نامینێ. جا بەڕای جەنابت هۆکارەکە چییە؟ هۆکارەکە ئێستاکە ناڵێم هەندێک شت هەیە لە ژیان مەسروفات و هەندێک شت زیاد بۆ بەدەست بەدەست ئینسانی نییە بەڵام هەندێک شتیش لەدەست بەشەریە دەبی ئینسان عاقڵ بی لەو حاڵاتەی دەبی بەرنامەی هەبی مەسەلەن نابی هەڕەمەکی سەرف کە. بەخوای عەڕەب باشە یانی لۆمە ئەکا ئەگە سیاعی هەبیتن عەڕەب لۆمە زۆر زۆر باشە بەجدی. تاکید بەتەمای خوا بەسان یەک شتیش هەیە تو دەی بەخۆت بزانی. چی پارەی سەرف بکەم دای بەکەیف خۆم سەرف دەکەم. سحەتتان کوە؟ وەزعتان کوە؟ بازاڕ کوە؟ خەڵک شت دەکڕێتن، پارە سەرف دەکات؟ بەقوڕعانی وەکو بازاڕ بازاڕ زۆر زۆر زەعیفە. زەعیفە. ئەرێ وەڵا. باشە ئەو پەیوەندی بە قەیرانی دارایی و بە بۆ نمونە جاری وایە موچەکان تاخیر دەبێت بەڵام خەڵکانێک هەن بۆ نمونە ئەگەر پارەشیان هەبێت پارەکە سەرف ناکەن و بە پێچەوانەکەشەوە ڕاستە خەڵکانێک هەن کە پارەیەکی کەمیان هەیە بەڵام پارێکی زۆر سەرف دەکەن لە لەسەر سەرفکردنی پارە و ئیدارەدان بە پارە چ قسەیەکت هەیە؟ بە قوڕان ئێستا نمونە زۆر شتێ ئێستا کابرا دێتن دەرێ قوماشە 25 هزار هەر یەکسەر زۆر هەر دەترسێن یەکسەر دەڕواتە دەرێ یعنی خەڵکەکە لەوەی دەترسێتن کە پارە مەحاج نادرێتن یان لە پاشەکەفتی هیچ هیچ شتێک نییە ینی کابرا ئێستا دڵنیا نییە لەوەی کە ئێستا ئەوەی باتن ئایا پارەی پێ دەمینێ نامینێتن ئەو ئەوە بە چەندە ئەوە؟ ئەوە دەوری داوای 25 زای دەکەین. پێش ئەوەی دۆلار گران بێ بە چەند بوو؟ هەمان سەحەر بوو. هەمان سعر بوو؟ پار بە چەند بوو؟ پاریش 25 هەزار بوو. باش ئەی بۆ ئێستا بۆ نمونە ئەگەر کەسێک پار بە 25 هەزاری کڕی بێ بەڵام پارەی نییە. ئارۆ زیاد لەوەی ئێستا قەمیسەکانمان هەندەک تۆزەکەیە گران بووە بەڵام قوماشەکان و کابێکانمان هەر وەک خۆیتی هەر وەک خۆیتی بەڵام تەنها قەمیسەکان نەبێت ئەویش گران بوو. قەمیسەکان چەندی چوتە سەر؟ وەڵای قەمیسمان هەیە 10 هەزاری چوتە سەری. لەبەرئەوەی کە دۆلار گران بووە. جملەی دۆلار گران بووە. ئەنە تو هەر وەرەقەی 25 30 هەزاری هاتە سەری زۆر دەکا. مامەڵەی جەنابتان لەگەڵ دۆلارە؟ بەڵێ. دەمەوێ خۆت وەکو دوکاندارێک لەگەڵ سەرفکردنی پارە چۆنی؟ پلانت بۆ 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 سەرفکردنی پارەکان داناوە؟ بە قوڕان ڕاستیەکەی با پێت بڵێم ئێستا بخۆ بڕۆیەکەیە بخۆ بڕۆیەکە یانی دێ دوکانی بخۆی بڕۆیەکەت لۆ دەربێتن دەی مەمنون بی لەو زەمانە ئێستا. کرێکەت زۆرە؟ ئەمن کرێکەم 12 وەرەقەی دەم بە مۆلدەوە بە هەموو شتەوە 12 وەرەقەی دەم ینی بخۆ بڕۆیەکە بێتن دەبی لەو زەمانی شکور بی. بخۆ بڕۆیەکە هەیە؟ الحمدللە. الحمدللە باشە کەسانێک هەن بۆ نمونە ئێستا بەرەبەری جەژنە باشە ڕەنگە پێشی جەژن پێویستی بە کابۆیەک هەبێ نەیکڕی بێ بەڵام ئێستا موچەکەی وەرگرتووە و هاتۆتە بازار چار پێنج کابۆ پێکەوە دەکڕێت. ڕاستە وەڵی ئیدی یانی سەبەت دەگەی تۆ سە مشتری یانی مشتری هەیە کابووی بە 10 هەزاری دەکڕ ئەنواحی هەیە ئەنواحی هەیە یانی دوکاندار هەیە بەڕاستی کابووی هەزار نای دەفرۆش بەس تەنها ماڵەکەی بڕوات خێر. بە 10,000. ئارێ وەڵا یانی بەس یانی ماڵەکەی خۆی ڕەزیل دەکا بەس تەنها پارچەکی فرۆشت. باشە جلەکانتان تایبەتە بە بە چینی گەنج؟ بەڵێ ئێمە هەموو گەنجانە. هەموو گەنجانە. هەموو گەنجانە بابەتی گەنجانە. زۆربەی ئەو مشتەریانەی کە دێنەوە دوکانێ کوردن؟ هەمووی کوردە. هەمووی کوردە. ئاه یانی عەڕەب دایمەن پاش جێژنان دێتن ڕاستی. عەرەب پاش جێژنێ دێ. بەڵێ. بۆ پاش جێژنێ دێ؟ ئەخر عەڕەب سیاعیەکان زیاتر پاش جێژنانە. ئاه پاش جێژنێ دێن بەڵام خەڵکانێک هەن کە یانی ئەگەر مەسەلەن زانیاریت هەبێ عەرەب بۆ جەژن مەسەلەن ئەو کاتانەی کە نێزیکی جەژنە پارەی زۆر سەرف دەکەن. بەخوای عەڕەب باشە یانی لۆمە. ئەکا ئەگەر سیاعی هەبێتن عەڕەب لۆمە زۆر زۆر باشە بەجدی. کۆتا پرسیارم لە جەنابت دەکەم تا چەند گرینگە ئەگەر داهاتێکی کەمت هەبێ یاخود زۆرت هەبێ پلان بۆ سەرفکردنی پارەکانت دابنێی؟ بە قوڕئان ئێستا وەکو پلان هیچ کەسەک پلانی نیە یانی لەو وەزعەیدا چی هەیە با پلانەکم نەبینێتن. ئەگەر پارەکەش کەم بێ گەر داهاتەکەش کەم بێ بەڵام ئەگەر پلانی بۆ دابنین بە ڕێکوپێکی سەرفی بکەین لەو بڕوایەدا نی کە بۆ نمونە پارەکە بەشمان بکەن؟ بەخوای لەو قەناعەتەی نیمە نا. دەتوانی بە نزیکەیی داهاتی مانگانەی خۆتم پێ بدەی یان داهاتی ڕۆژانەت بە نزیکەیی؟ بەخوای لەو زەمانەی داهاتت نییە یانی دیار نییە سەبەب. ئەگەر 20,000 بۆ نموونە ڕۆژێ 20,000 پەیدا بکەی باشە داهاتەکەت 20 هەزارە ئەو 20 هەزارە چۆن سەرفی دەکەی پلانی بۆ دادەنێی یاخود هەر ئەوەی کە پێویستت پێی بوو دەیکڕی؟ بە قوڕئان ئەوەی پێویستە لەو زەمانەی کە بیکڕی نەک ئەتوو یەکسەر خۆت بە شتەشی دادەی بەڵام ئەمن هەموو جارێک کەوە دەڵێم یانی شتەک ئیسفادە هەبیتن بکڕی نەک بێ ئیسفادە بیتن. قوربان سڵاوت لێبێت و کاتت باش. سوپاس مەمنون. هاتیە بازاڕ شت بکڕی؟ بەڵێ. باشە لەگەڵ سەرف کردنی پارە چۆنی؟ وەڵا حەتا ڕادەیەک باش. حەتا ڕادەیەک باش. باش. کە پارە سەرف دەکەی پلانت بۆی هەیە یاخود بۆ نمونە هەر شتێک ببینی حەزت لێ بێ و دەیکڕی؟ وەڵا حەتا هەندەک شت هەیە حەزم لێ بێ ئەیکڕم و هەنێک شتیش هەیە حەزم لێ بی نایکڕم. نایکڕی. نایکڕم. یانی پارەکانت یانی وابەستە کردووە بە حەزەکانی خۆت؟ بەڵێ بزەبت. باشە پلان بۆ سەرفکردنی داهاتەکەت دادەنێی ئەو داهاتەی کە لە ڕۆژێکدا یاخود لە مانگێکدا هەتە؟ بەڵێ من معاش خۆرم حەتا حەدەک باشم و. معاش خۆری؟ بەڵێ. معاشەکە کە دەگاتەوە سەری مانگ ئەگەر لە کاتی ئاسایی 30 ڕۆژ جارێک مووچەکەت وەرگری بەشت دەکا؟ بەڵێ بەشم ئەکا. بەشت دەکا. ئا معاشەکەم باشە. کەسانێک هەن داهاتێکی کەمیان هەیە پلانیان بۆ پارەکانیان داناوە چۆن سەرفی دەکەن، بە پێچەوانەشەوە کەسانێک هەن پارەیەکی زۆریان هەیە بەڵام بەبێ پلان پارە سەرف دەکەن و گلەیی ئەوەش دەکەن کە پارە بەشیان ناکات، ئایا ڕەوایە بەبێ پلان پارە سەرف بکەیت؟ نا نەخێر ئیشێکی هەڵەیە ئەتوو ئەگەر دەبی حەسەبی خۆت بزانی چەند پارەت هەیە چەند معاشەکەت هەیە ئیشەکەت چەنە کارەکەت چەنە ئەوەنەی سەرف کەی زیاتر سەرف نەکەی و هەرەوانەیە باشە ئەوانەی کە پێویستت بە کەس نەبێ. باشە ئەوانەی کە بۆ نمونە پێویستیان بە کەسێکی تر دەبێت بە بۆ لە بۆ پارە و یاخود گلەیی دەکەن کە پارەکانیان بەش ناکات نازانن پارەکانیان سەرف بکەن پلانیان بۆ دانەناوە؟ چۆن چۆن ببورە؟ ئەوانەی کە بۆ نمونە پارەکانیان بەش ناکات و گلەیی ئەوە دەکەن کە ئەو پارەی کە وەری دەگرن نامێنێتەوە پلان بۆ پارەکانیان دانانێن یاخود چۆنە ئەوە؟ بە تاکید هەنەک هەیە نازانی پلانی بۆ دانێت و پارەکەی وەرەگری ئەگەر بە قیاسی ڕۆژەکانی خۆت داینێ جار هەیە معاش 30 ڕۆژە جار هەیە زیاتر ئەوە دەبی بزانی بە خۆ چی ئەکەی. مووچەی ئەو مانگەت وەرگرتووە؟ بەڵێ وەرم گرتووە. باشە ئێستا بەرەبەری جەژنە خەڵکانێک هەن. کە جەژن دادێ بە تایبەت بۆنەکان ئەو پارەی کە وەری دەگرن ئەو موچەی کە وەری دەگرن هەمووی سەرف دەکەن و لە ڕۆژی جەژن دەڵێن بە تەمای خوای. تاکید بە تەمای خوا بەسان یەک شتیش هەیە تو دەی بەخۆت بزانی ئەو معاشەت وەرگرتووە بۆ بۆ جێژنش ئەتوو دەبی ئەوەی بزانی. ئەو موچەی کە وەرت گرتووە سەرفت کردووە بۆ جەژن؟ هەنێک هەنێکم سەرف کردووە هەنێکیش ماوە حسابم کردووە هەتا دوای جەژن بمینێ. بەشت دەکا؟ ئیشاڵا بەشم ئەکا. خێزانەکەت بە مەسروفە؟ زۆر نا باشە. باشە؟ باشە. ئەوە کەسانێک هەن دەڵێن ئەگەر کابانەکە کابانێکی باش بێت ئەگەر پارەکە کەمیش بێت بەش دەکات ئایا تا چەند ئەوە ڕاستە؟ وەڵا حەتا حەدەک تاکید فەرقەکە هەر ژنێک و هەر نەفەرێک پیاویش هەر وایە خۆ نە بەس کابان ئەگەر بزانی دەست پێوە بگرێ معاشەکە و بەش دەکا ئەگەر کم نەبێ گەر کمیش بێ بەش ناکا بە تاکید وایە. خەڵکی وا هەیە دەڵێ موچەکەم کەمیشە بەڵام وام لێ کردووە کە بەشم بکات. ئەبێ ڕەزیلی بکەی لەگەڵی ئەگەنا. قالبی ڕەزیلی ئەوە. تاکیدە ئەگەر تۆ 500 هەزار وەرگری و لە کرێچیدا بی چۆن بەشت دەکا هەرچەندە ڕەزیلیش بکەی. لە چ شتێکدا ڕەزیلی دەکەی جەنابت؟ ئەمن هەندێک شتێ بە تاکید ناتوانم بکەم وەکو هەموو. گشتی کەسێکی دەست بڵاوی یاخود ڕەزیلی؟ وەڵا ناوەندم ناوەندم بەڵێ. پارەی سەرف بکەم بە کەیف خۆم سەرف دەکەم. بە کەیف خۆت سەرف دەکەی؟ بەرێ. معاش خۆری؟ بەرێ. پارەکە بەشت دەکا؟ وەڵی بەس دەکە و بەس ناکا. بە کەیفی خۆت چۆن؟ یەعنی حەزت لە هەر چ بوو دەیکڕی؟ ناوەڵا بە کەیف خۆم نایکڕم. ئەگەی لە جار و بار بێمە بازار نا ناتوانم هەم ڕۆژێ بێم. هەفتەیە دوو جار سێ جار بێم ناوەڵا. ئێستا ئێمە لە مانگی ڕەمەزانداین چەند ڕۆژێکی کەممان ماوە بۆ جەژن باشە بە تایبەت ئەو کەسانەی کە مووچەخۆرن مووچەکەیان کە وەردەگرن لەو ڕۆژانە هەمووی سەرف دەکەن و لە ڕۆژانی جەژن بەبێ پارە دەمێننەوە. ئەو کاتیش گلەیی ئەوە دەکەن کە پارەکانیان بەش ناکات. تا چەند گرینگە؟ خا لۆیە پارەکە بەش ناکا ئێستاکە هەموو سەرە مانگە معاش بێتن بازاڕەکە قەرەباڵغ دەبی ئەوەندە پارە سەرف ناکرێ ئەگە چ ڕۆژ جارێک بێتن ئێ خۆ ئەمنیش بم وەڵا بەشم ناکا کابرا قەردارە بداتۆ قەردی بداتۆ منداری بداتە کرێخانی بداتە مەسروفی خۆی ئێ وەڵایی بەش ناکا نا وەڵا. با باس لە کاتی ئاسایی بکەین ئەگەر 30 ڕۆژ جارێک مووچە بدرێ جەنابت مووچە خۆری؟ بەرێ. باشە ئەو مووچەیە کە وەری دەگری پلانی بۆ دادەنێی کە چۆن سەرفی دەکەی؟ وەڵایی ئەمن برێم چ؟ وەڵا ئەرێ وەڵا سەرف دەکەم لۆ سەرکردنێ. بە پلان سەرفی دەکەی؟ ئەرێ وەڵا بە پلان سەری دەکەم. باشە کە دەگاتە بۆ نموونە بەیانی مووچەیە مووچەی مانگەکەی داهاتووە پارەکەت دەمێنێت؟ ناوەڵای نامینێ. نامینێ. ناوەڵا. کرێچی؟ ناوەڵای کرێچی نیمە. کرێچی نی. ئەی بۆ مەسروفی زۆر دەکەی نامێنێ یاخود مووچەکەت کەمە؟ ئەی مەسروفی من چیە؟ مەسروفی خۆم و مندا ئەی مارایە. ئی مارەیە. بەرێ. باشە. مەسروفی خێزانداری؟ مارە سەمنە. خێزانداری؟ نەخێر. خێزاندار نی. نەخێر. ئەی بۆ مەسروفی ماڵەوە لەسەر تۆ؟ ئەی باوکت ئەی کەسی تر خە باوکم نەماوە. باوکت نەماوە. دەی ڕوحی نەخێر. شاد بی. قوربان تەنها جەنابت مەسروفی ماڵەوە دەکەی؟ بەرێ. چەند سەر خێزانن؟ وەڵا تەقریبا حەفت نەفەرین. حەفت نەفەرن. بەرێ. تەنها ئەتوو مەسروفیان دەکەی؟ بەرێ. موچەکەت بەشێوە دەکا کە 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 نا وەڵای بەش ناکا ڕاستی خۆش نییە بەش ناکا نا وەڵا. باشە ئێستا لە لە بازاڕی جلوبەرگ کڕینین مانجە چەند جار جلوبەرگ دەکڕی؟ وەڵای ما من مانجێ جارێک دێمە ئێرە. مانجە جارێک. ئارێ وەڵا. کە دێی بۆ نمونە گەر پێویستت بە کابۆیەک بێ هەر کابۆیەک دەکڕی یاخود زیاتریش دەکڕی؟ نا وەڵای یەک مانجە یەک جار دێم دوو کابۆی دەکڕم دوو فاینەی دەکڕم و تەواو. مانجە یەک جار. ئارێ وەڵا. مامەڵە دەکەی زۆر؟ وەڵای مەعمەلەی من چیە مەعمەلەی هەر لەکە ئەو دوکانەی زیاتر نیە. ئارێ وەڵا. خاتر دەگری ئەو دوکانە؟ ئارێ وەڵا لە خوای بەزیاد بی. ئەویش گلەیی ئەوەی نیە برێ بازاڕ نیە. گلەیمان نیە نا وەڵا. دەڵێن بازاڕەکە بە خۆی نارم لەگە مەعاشیە. لەگەر مەعاشیە. ئەدی کو ئەگە مەعاش هەبی وەڵا بازاڕیش خۆش دەبی. ئەگە مەعاش نیە نا وەڵای بازاڕ نیە. تەبعەن پارە سەرف کردن لە ئێستادا بەستراوە بە مووچە لەبەرئەوەی ئێمە زۆربەمان مووچەخۆرین مووچەخۆری حکوومەتین. تا چەند گرینگە ئێمە پارەکانمان بە پلان سەرف بکەین، بەرنامەی بۆ دابنێین، ئیدارە. بە خۆمان دەبی پارە ئەگە ها بڕواتن دەبی ئەمە نابی ئەوەندە پارە سەرف بکەین دەبۆ مندار پێویستیان پێوەیە باسی مە مەکە لێ گەڕەمە تازەمە فۆتاینە. فۆتای موالی چەند؟ من 83 مە. 83 بۆ فۆتا. 39 سارم ئەرێ وەڵا. 39 ساڵ دەبێ بڵێ فەوتام؟ ئەرێ وەڵا دەی برێ فۆتام تەواو. ئێ وایە. وشتنا تۆ تو ژنت نەهینا لە 25 ە تەواو گەیشتە سی تەواو فۆتای. ژن هینان بۆ ژنت نەهێناوەتە ئێستا؟ وەڵای نەبوونی. لەبەر نەبوونی؟ ئارێ وەڵا ڕاستی خۆشە. یانی بۆت نەڕەخساوە؟ نا وەڵا نەبووە پارە نەبووە. پارە نەبووە. نا وەڵا. بۆ ژن هێنانی ئێستا هەموومان دەزانین خەرجی دەوێت بەڵام. ماری دەوێ هەرچ نەبێ زێڕی دەوێ. لەگە ماری بابت ناگوزێ دەبی خانی لۆ بکە. بە کرێ بگری ئەدی وام پارە نییە. کەست داناوە لە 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 پلانی خۆت کە بۆ نمونە گەر بتوانی پارەیەکت بەدەست بکەوێ بیهێنی؟ وەڵاهی لە سەور ئەوە لە سەور عارەی بڕواتن نا وەڵا ئەم ناتوان ژن بیم نا وەڵا. بیریش لەوە ناکەی بکەی؟ نا وەڵا تا ئێستا بیرم لێ نەکردەوە. وەڵای بیرم لە ڕۆیشتن کردەوە لە ئەوروپای نا بەس بیرم لە ژنهینانە نەکردەوە. ئێ باش ئەوروپاش پارەی دەوێ. ئێ خەینە ئەوروپا بای خۆ یەک جار دەیوێ خۆ نایوێ. ژنیانیش یەک جار دەیوێ. کورە ناوەڵا کورە دی دارتا پیا دەبی کرێخانی ئەم ڕۆژەیە ئەدی لۆ یەک جارە وەڵا هەموو سەرە مانگ ئەم ڕۆژەیە. دایکت قەت پێت ناڵێ بۆ ژن نایەنی؟ بەرێ وەڵا ئەم ڕۆژە پێم دەرێ. ئارێ وەڵا. چی پێ دەرێ تۆ؟ ئێ وەڵا چ بکەم؟ چی پێ دەرێی؟ وەڵا دەرێم جارێ ناگونجێ. جارێ ناگونجێ. ئارێ وەڵا. بزانم کاتەکە و چی لێ دێ چی لێ نایێ. حەز ناکەی یانی بۆ نمونە ژن بهێنی و منداڵت هەبێ؟ بەرێ وەڵا منیش وچی قەرچی حەزم نیە ژن بێنم. ئارێ وەڵا. ڕەفیقەکانی جەنابت هەموو ژنیان؟ ئارێ وەڵا ئەوە ڕەفیقەکانمە غەیری ئەوە نەبیتن ئەو دووەمان ژنمان نەی هەردووکمان پێشمەرگە بین. ئەویش لەبەرە وەزعی. کاندی برادەرەکانم هەموو ژنیان هینایە. ئارێ وەڵا. بەداخەوە ئیشاڵڵا ڕۆژێ دادێ دەگەیە ئاواتی خۆت و ئەوەی کە دەتەوێت خوا بۆ ئاسان دەکات. قوربان. کەسانێک هەن بە گیرفانێکی یاخود بە جانتایەکی پڕ لە پارەوە دێنە بازاڕ و چەند عەلاگەیەکی کەم دەکڕن و پارەکەیان نامێنێت و کەسانێکیش هەن بە پارەیەکی کەم دێنە بازاڕ و و ڕەنگە زۆر شتیش بکڕن بەڵام پارەکەیان وەها سەرف ناکەن ڕەنگە بپرسن چۆن ئەوانەی کە عەلاگەیەکی کەم دەبەن و پارەیەکی زۆر سەرف دەکەن، ڕەنگە پلانیان نەبێت بۆ سەرفکردنی پارەکانیان و بە پێچەوانەوە ئەوانەی کە پارەیەکی کەم سەرف دەکەن و دەستیشیان عەلاگەیەکی باشی تێدایە و ئێوارە کە دەچنە ماڵەوە شتی باشیان کڕیوە، ڕەنگە پلانیان بۆ پارەکانیان دانابێت. گرنگترین شت ئەوەیە کە لە ژیانی ڕۆژانەی خۆماندا بزانین چۆن پارەکانمان سەرف دەکەین و پارەکانمان لە چیدا سەرف دەکەین. ئێستا ئەوانەی کە لە دێرە پڕۆگرامە دانیشتوون ڕەنگە بڵێن کوا پارە هەیە تاوەکو بیزانین چۆن سەرفی کەین؟ هەموومان بای خۆمان مانگانە داهاتێکمان هەیە جا داهاتەکە کەم بێت یاخود زۆر. لە داهاتی کەمدا دەتوانی پلانی بۆ دابنێی و لە داهاتی زۆریشدا بە هەمان شێوە دەتوانی پلان بۆ سەرفکردنی پارەکانت دابنێی. ئەگەر تۆ نەزانی کە 10,000 دینار چۆن سەرف دەکەی، یەک ملیۆنیشت لەبەر دەست بێت، ڕەنگە ئێوارە پارەکەت پێ نەمێنێت و بڵێی بۆ بەیانەکەی بەتەمای خواین. هەموومان بەتەمای خواین، بەڵام با ئەوەمان لەبیر بێت کە بیر لەوە بکەینەوە پارەکانمان بە جوانی سەرف بکەین و گیرفانمان زوو زوو بەتاڵ نەبێت لە پارە. هیوادارم گیرفانتان پڕ بێت لە پاڵە. هیوادارمەکەی ها تێکم دا پاڵە. باشە ئەمن ئەزوەر ئیبراهیمم پرۆگرامی ماچی دیمەنی ئەم جارەشم پێشکەش کردن هیوادارم بۆ جەژنە گیرفانەکانتان خاڵی نەبێت و لە پارە پارەیەکی کەم سەرف بکەن و پلانی بۆ دابنێن تا پرۆگرامێکی تر هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.